پێنجەمین خولی پێشەنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب لە بەرواری 23/11 بۆ 2/12/2023 لە پایتەختی ڕۆشنبیری ڕێکدەخرێت بە چاودێری وەزارەتی ڕۆشنبیری و لاوانی حکوومەتی هەرێمی کوردستان و بە پشتیوانی پارێزگاری سلێمانی دەستگای چاپ و پەخشی ئەتڵاس گەورەترین پێشەنگای نێودەوڵەتی کتێب لە پایتەختی ڕۆشنبیری ڕێکدەخات بە بەشداری سەدان ناوەندی چاپ و بڵاوکردنەوەی ناوخۆیی و بیانی لە دەیان وڵاتی جیهانەوە بە ملیۆنان کتێب و هەزاران ناونیشانی جیاواز لەم پێشەنگایە نمایش دەکرێت. خوێندکاران و ڕۆشنبیران و دۆستانی کتێب دەتوانن بۆ ماوەی 10 ڕۆژ لە بەرواری 23/11 بۆ 2/12/2023 لە کاتژێرنەوەی بەیانی بۆ 6 ئێوارە سەردان بکەن و کتێبی دڵخوازتان بەدەستبێنن. پێنجەمین پێشەنگای نێودەوڵەتی سلێمانی بۆ کتێب.